إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله تعالى من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كلام الله تعالى، وخير الهدي هدي محمد صلى الله عليه وعلى آله وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد، قال تعالى في محكم تنزيله: ألم تر أن الله يسجد له من في السماوات ومن في الأرض والشمس والقمر والنجوم والجبال والشجر والدواب وكثير من الناس وكثير حق عليه العذاب ومن يهن الله فما له من مكرم إن الله يفعل ما يشاء. قال أبو سلمة: حدثني ربيعة بن أبي كعب الأسلمي قال: كنت أبيت مع رسول الله صلى الله عليه وسلم فآتيه بوضوئه وحاجته، فقال لي: سل. فقلت: أسألك مرافقتك في الجنة. قال: أو غير ذلك؟ قلت: هو ذاك. قال: فأعني على نفسك بكثرة السجود. أو استفهام، يعني أثابت أنت في طلبك أم لا؟ أو تقدير الحديث أي تسأل ذلك أم غير ذلك. خوای گەورە و میهرەبان لە قورئاندا ئەفەرمێ: ئایا نابینی ئەی پێغەمبەر عەلەیهی سەلات وەسەلام کە بۆ خوای پەروەردگار سوجدە ئەبا ئەوەی لە ئاسمانەکانا هەیە، ئەوەی لەسەر زەوییا هەیە، لە خۆر و مانگ و ئەستێرەکانش هەموو سوجدە ئەبەن، چونکە خۆر و مانگ ئەپەرستران لە غەیری خوا، خودا ئەفەرمێ ئەوانش سوجدە بۆ من ئەبەن، ئەستێرەکان و شاخەکان و درەختەکان و حەیواناتەکان هەمووی سوجدە بۆ خوا ئەبا. وە زۆرێک لە خەڵکی سوجدە بۆ خوای گەورە و میهرەبانە با، بەڵام زۆرێکیشی عەزاب لەسەری چەسپاوە و خەتم کراوە، چونکە سوجدە بۆ خوای گەورە و میهرەبان نابا. ومن یهین اللە فما له من مکرم، هەر کەسێ خوا ڕسوای بکا و زەلیلی بکا، کێ هەیە سەری بخا و کێ هەیە حورمەتی بگرێ؟ خوای گەورە و میهرەبان هەرچی بیەوێ ئەوە ئەکات. بۆیە ڕەبیعەی کوڕی ئەسلەمی ئەفەرمێ خزمەتی پێغەمبەرم ئەکرد عەلەیهی سەلات وەسەلام، ئەچوم شەوان نێزگی دەرگاکەی دانیشتم، گوێم لێ گرت هەر ئەیوت سبحان الله سبحان الله سبحان الله وبحمده. زۆر گوێم لە هەتا تووشی مەلەل هاتم، ئەوەنە ذکرێ کرد پێغەمبەر صلی الله علیه وسلم. ئەمجا ئەهاتمەوە دەرخاپیەکە بۆ خۆم دانیشتم، هەتا وەکو جاری وا هەبوو داوای ئاوێ کرد بۆ دەستنوێژ، ئاوەکەم بۆیە برد و خەریکی بووم و خزمەتی مەکرد. شەڕەفێکی زۆر گەورەیە، شەڕەفێکی زۆر گەورەیە بۆ کەعبی ئەسلەمی. ئەفەرمێ پێغەمبەر عەلەیهی سەلات وەسەلام بانگمی کرد، فەرمووی داوام لێ بکە با مکافەئەت بکەم. ئاوا کەڕەمن پێغەمبەران، کەسێ شتێ بکا بەرامبەری حەزەکا چاکەکەی بداتەوە. تۆ ئەوەنە چاکەکاری لەگەڵ منە، داوام لێ بکە، داوای چیم لێکەی داوام لێ بکە. ئەفەرمێ لە ڕیوایەتێکی ترا فکرم کردەوە سەیرم کرد دنیا زائلە و نامێنێ ئەڕوا. فکرم کردەوە پێغەمبەر عەلەیهی سەلات وەسەلام زۆر حورمەت و بەشەڕەف و مەنزیلەتێکی گەورەی هەیە لەلای خودا، وتم داوای لێ بکەم بەشکم خودا لێم خۆش بێ و ڕزگارم بکا لە ئاگر و مرافقەی ئەو بکەم لە جەنەتا. وتم ئەی پێغەمبەری خوا حەزەکەم لەگەڵتا بم لە جەنەتا. پێمی فەرموو شتێکی ترت ناوێ ئیلا ئەوەتەوێ؟ وتم بەڵێ ئەی پێغەمبەری خوا ئا ئەوەمەوێ. دەفەرمووی فأعني على نفسك بكثرة السجود. نەیفەرموو فأعنی بکثرة السجود، فەرمووی علی نفسک، واتە یارمەتی من بدە. من داوا ئەکەم لە خوای گەورە و میهرەبان کە یارمەتی تۆ بدا سوجدە بەری، کە یارمەتی تۆ بدا عیبادەت زۆر بکەی، نوێژی سوننەت زۆر بکەی. بۆیە هەر داواکردنەکەی من کافی نییە، تۆش یارمەتیم بدە، علی نفسک، و نەفسی خۆتش بکوژە بەرامبەر بە حەرام و بە شەهەوات، تۆش یارمەتیم بدە لەگەڵ دوعاکەیا بۆ ئەوەی زۆر سوجدە بەری ان شاء اللە ئیشەکەت بەرەگرێ، دوعاکەت قەبوڵە، کارەکەت بەجێ ئەبێ. فأعنی علی نفسک بکثرة السجود، تۆش یارمەتیم بدە لەسەر نەفسی خۆت زۆر سوجدە بەرە بۆ خودا. بەشکم بە هەردووکمانەوە ببیتە ئەو کەسەی کەوا مرافەقەی منەکەی لە جەننەتا. جا براکانم مرافەقەی پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام لە جەننەتا دەستت ناکەوێ ئیلا ئەبێ خۆت نێزگەو بکەی لە خوا. فەرمووی فأعنی علی نفسک بکثرة السجود قال تعالی واسجد واقترب، سوجدە بەرە و نێزگەوە بە لە خوا. کاتێ نێزگە بیتەوە لە خوا سوجدە بەری و عیبادەت بکەی. قال فادخلی فی عبادی وادخلی جنتی، بچۆ داخل بە لەگەڵ عەبدەکان منە عیبادەتی من بکە ئەمجا بچۆ جەنەتەوە. کەواتە ئەبێ باش بزانین براکانم وەکو لە حەدیثە قودسیەکە ئەفەرمێ ئەوەی کەوا زۆر خۆشەویستە خودا ئەفەرمێ لە لای من لەسەر عەبدەکەم فەرزم کردووە ئەگەر ئەنجامی بدا ئەوە خۆشەویستە بێ لە لای من مما افترضته عليه ولا يزال عبدي يتقرب إلي بالنوافل، بە بەردەوامی عەبدەکەم لە من نێزگ ئەبێتەوە بە سوننەتەکان. کەواتە فەرز و سوننەتمان هەیە، هەچ عیبادەتێک ئەکەی مسوڵمانی بەڕێز ئاگەدار بە بزا فەرزە یا سوننەتە، لەو دوانە تێپەڕ نابێ. بە بیدعە لە خوا نێزک نابیتەوە، بە خورافەت لە خوا نێزک نابیتەوە، ئیلا بە فەرز و بە سوننەت لە خوا نێزک ئەبیتەوە. ئەو عیبادەتەیەکە تەحقیق بکە بزا فەرزە یا سوننەتە، ئەو کاتە تۆ لە خوا نێزک ئەبیتەوە. بۆیە یەعنی الاکثار من الصلاة التطوع وخص السجود بالذکر اشارة لمکانه، فەرمووی اعنی علی نفسک بکثرة السجود، واتە نوێژ زۆر بکە، لەناو نوێژا ئەوەی زۆر بەڕێز بێ سوجدەیە، بەڕێزترین شوێنت و پاکترین شوێنت ئەبێ بینیتە ئەبێ بینیتە شوێن پا لەناو خۆڵە، ئەوە زەلیلیە، ئەوە عیبادەتێکی گەورەیە بۆ خوای گەورە و میهرەبان. چۆن ئەفەرمێ الحج عرفە، حەج عەرەفە حەجە، خۆ مەناسکی تری هەیە و ڕوکنی تری هەیە و واجباتی تری هەیە، بەڵام لە مەکانەتی عەرەفە و لە گەورەی عەرەفە فەرمووی الحج عرفە، ئەوەی لە عەرەفە بێ ئەوە حاجیە و خەڵاس حەجی کردووە بۆ مەکانەتیان. بۆیە پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام زۆر سبحان اللە کرد، زۆر الحمدللە کرد، هەتاوەکو شەوێکیان لە لای عائیشە بوو، عەتاء و یەکێ لە تابعی و سەحابە چوونە لای عائیشە ڕەزای خوای لێ بێ، فەرمووی بۆمان باس ناکەی شتێکی عەجایب دەربارەی پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام؟ ئەفەرمێ دەستی کرد بە گریان، شەوێکیان پێمی وت یا عائیشە ذرینی ئەتعبد لربی دعینی، وازم لێ بێنە عائیشە با ئەمشەو لەگەڵ خوای خۆما عیبادەت بکەم. وازی لە عائیشە هاورد ڕەزای خوای لێ بێت، پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام هەڵسا دەستی کرد بە شەو نوێژ وەستا بە پاوە، ئەمەنە گریا هەتاوەکو باوشی خۆی هەمووی تەڕ کرد، ئەمەنە گریا هەتاوەکو شوێن نوێژەکەی بووە قوڕ، ئەمەنە ئەگریا پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام. بیلال هات بۆ بانگی بەیانی، سەیرەکا پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام تازە وا لە نوێژە بێتەوە هەر ئەگرێ. وتم ئەی پێغەمبەری خوا، خوای گەورە و میهرەبان لە گوناهەی ڕابردوو داهاتوو هەمووی خۆش بووە، بۆچی ئەوەنە ئەگری، بۆ ئەوەنە ئەوەسی بە پاوە؟ فەرمووی افلا اکون عبدا شکورا، ئێ من خوا لە گوناهەی داهاتوو ڕابردووم خۆش بوو، ئەی نابێ عەبدێکی شوکرانە بژێری خوای گەورە و میهرەبان بم؟ دابەزیوە بەسەرم لقد نزل علی الليلة آیات ویل لمن قرأها ولم يتفکر فیها، چەند ئایەتێکم بۆ دابەزیوە ئەمشەو، وەیل بۆ ئەو کەسەی کەوا ئەیخوێنێتەوە و عیبرەتی لێ وەرناگرێ و فکری لێ ناکاتەوە، إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار لآيات لأولي الألباب الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار. ئا بەو شێوەیە پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام عیبادەتی زۆر بوو، خصوصا لە مانگی ڕەمەضان و خصوصا لەم دەشەوە. براکانم ئەوە ڕەمەزان وا خوا حافیزیمان لێکە، کێ هەیە مسابقە بکە، کێ هەیە زەرع، کێ هەیە تۆو بکا و بۆی بیچنێتەوە. کەم ماوە لە دەستمان، وا ڕۆیشت. پێغەمبەر علیە الصلوة والسلام دوورە کەوتەوە لە خێزانەکانی و هەر لە مزگەوتا بوو ئیعتیکافێ کرد و ئەماوە هەر خەریکی عیبادەتی خوا بوو و جبریل سەلامی خوای لەسەر بێ ئەهات مدارەسەیە کرد، بۆیە ئەفەرمی انا انزلناه فی لیلە القدر، ئێمە قورئانمان داگرت لە شەوێکی زۆر بە قەدر، شەوێکی زۆر شەریف، شەوێکی زۆر موبارەک، کتابێکی زۆر بە قەدرمان داگرت بۆ سەر مەلائیکەیەکی زۆر بە قەدر، بۆ سەر پێغەمبەرێکی زۆر بە قەدر، بۆ سەر ئوممەتێکی زۆر بە قەدر. بۆیە ناوی نرا لەیلەت القدر، لەیلەت القدر خیر من الف شهر. ئوممەتانی پێشی ئێمە 1000 ساڵ عومریان بوو، 2000 ساڵ عومریان بوو، بەڵام ئەم ئوممەتە عومری لە 60 و لە 70 کەمی تێپەڕەکا، بۆیە شەوێکی تیایە وتیان ئەی پێغەمبەری خوا ئەوان 2000 ساڵ عومریانە عیبادەتەکەن، ئێمە 60 ساڵ و 70 ساڵ، فەرمووی شەوێکتان هەیە لە مانگی ڕەمەڵان ئەگەر هەڵبسن عیبادەت بکەن لەو شەوە خێری 83 ساڵ و ئەوەنە زیاتری هەیە، خێری 1000 مانگی زیاتری هەیە. ئەو شەوە کە جیبریل دائەبەزێ سەلامی خوای لەسەر بێ کە هەموو مەلائیکە دائەبەزن، ئەو شەوەیە خوای گەورە و میهرەبان کە لە عەبدەکانی زیاتر خۆشە بێت. عن أبي هريرة رضي الله عنه قال كان رجلان من حي من قضاعة أسلما مع رسول الله صلى الله عليه وسلم فاستشهد أحدهما وأخر الآخر سنة فقال طلحة بن عبيد الله فرأيت الجنة يا فرؤيت الجنة فرأيت المؤخر منها أدخل الجنة قبل الشهيد فتعجبت لذلك فأصبحت فذكرت ذلك للنبي صلى الله عليه وسلم فقال أليس قد مكث هذا بعده سنة فأدرك رمضان فصامه وصلى كذا وكذا سجدة في السنة وفي رواية 6000 ركعة فلما بينهما أبعد ما بين السماء والأرض. ئەفەرمێ دوو برا هەبوون موسڵمان بوون لەگەڵ پێغەمبەرا عەلەیهی سەڵات وەسەلام، یەکێکیان تۆزێ عیبادەتی سست بوو، ئەوەکەی تری عیبادەتی زۆر بوو، ئەوەی عیبادەتەکەی زۆر بوو شەهیدش بوو لە پێناو خوایە، هەم عیبادەتی زۆر بوو هەم پلەی شەهیدی بەدەست هاورد، بەڵام براکەی تری ساڵێ لە دوای ئەم ماوە ئەمجا کە وەفاتی کرد. کە وەفاتی کرد تەڵحەی کوڕی عوبەیدوڵڵا خەوی بینی، لە خەوێ ئەم برای وا ساڵێ تاخیر بووە و عیبادەتی کەم بووە، لە پێش شەهیدەکە ها لە جەننەتا و ئەم هێشتا لە جەننەتا نییە. زۆر تەعەجوبم هات باسم کرد بۆ پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام. پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام فەرمووی ئایا ئەم برایەی تر ساڵێ لە دوای شەهیدەکە نەماوە؟ وتیان بەڵێ ئەی پێغەمبەری خوا. فەرمووی مانگی ڕەمەضانی نەگرت؟ وتیان بەڵێ ئەی پێغەمبەری خوا. شەو نوێژی نەکرد لە مانگی ڕەمەضانا؟ بەڵێ ئەی پێغەمبەری خوا. 6000 ڕکعات نوێژی نەکرد؟ ئەگەر 17 فەرز فی 360 بکەین ئەکا 6120 نوێژ بەس فەرزەکان. 6120 فەرز بەس نوێژی سوجدەی بردە بۆ خوا، ڕکعاتی کردووە جا لە بێ لە سوننەتەکان ئەوەنە هەزار نوێژی سوجدەی نەبرد بۆ خوای گەورە و میهرەبان. الیس قد سجد سنة، ساڵێک سوجدەی نەبرد بۆ خوا؟ وتیان بەڵێ ئەی پێغەمبەری خوا. فەرمووی بە گەورەی مەزانن و تەعەجوبتان نەیە، ئەوە بەینی ئەم و ئەو بەینی ئەرز و ئاسمانە ئەوەنە زۆرە. بۆچی مانگی ڕەمەضانی گرت و سوجدەی برد بۆ خوای گەورە و میهرەبان؟ سوجدە بردن بۆ خوای گەورە و میهرەبان ئینسان ئەو کاتە لە لای خوا بەرزە بێتەوە. و ئەفەرمی اقرب ما يكون العبد من ربه عز وجل وهو ساجد فاكثروا الدعاء. ئەوەی کەوا زۆر نێزک بێ عەبد لە خوای پەروەردگار لە کاتی سوجدەیاتە، کاتێ ئەتی بۆ سوجدە زۆر لە خوا نێزگی، دوعا زۆر بکە، دوعا زۆر بکە لە کاتی سوجدەیە، لە فەرزا لە سوننەتا نێزکترین شوێن عەبد کە لە خوا نێزگەوە بێ لە کاتی سوجدەیە. وعن هشام قال حدثني معدان بن أبي طلحة العميري قال لقيت ثوبان مولى رسول الله صلى الله عليه وسلم فقلت أخبرني بأحب الأعمال إلى الله. ئەفەرمێ وتم ثوبان کام کردەوە لە لای خوا زۆر خۆشەویستە پێم بڵێ، تۆ لەگەڵ پێغەمبەر بووی صلی الله عليه وسلم، جارێک و دوو جار و سێ جار پرسیارم لێ کرد. فقال لە سێیەم جار فەرمووی سألت ذلك عن رسول الله صلى الله عليه وسلم فقال عليك بكثرة السجود لله فإنك لا تسجد لله سجدة إلا رفعك الله بها درجة.